ئەگەر تاوانەکانێ تەبەقاتەکانی ئاسمان پڕ بکا و پێم بگەیتەوە شیرکت نەبێ لێت خۆشە بم، بەس شیرک هەبێ لێ خۆش بم. ئەگەر تۆ نەزانی تەوحید چییە چۆن دڵت ڕەگێ لە تەوحید، تۆ نەزانی شیرک چییە چۆن خۆت ئەپارێزی لە شیرک. خودی شایەتومان کە ئەیهێنیت و پێی یەیتە ناو ئەم دینەوە، تۆ زانی چێڵی؟ ئەڵێی لا ئیلاهە، یعنی من مشریک نیم و لە مشریکەکانیش نابم و شەریک بۆ خوا بڕیار نایەم. ئیلا اللە، یعنی من بەس خوا پەرستم و موحیدم و لەگەڵ موحیدەکانم. محمد رسول اللە، ئەم لا ئیلاهە ئیلا اللە وەکو ئەو تەطبیقەکەم، وەکو محمد صلی الله علیه وسلم، وەکو هیچ کەسی کە تەطبیقی ناکەم، چونکە خوا ئەوی ناردووە ئێمە چاوی لێکەین لە تەطبیقکردنیە. بۆیە بەشێکە لە شایەتومانەکەمان بەس خوا پەرستین وەکو رسول اللهی پەرستین، بەری ئەبین لە شرک و مشرکین وەکو چۆن رسول الله بەری بوو لە شرک و مشرکین. ئەمە شایەتومانەکەت ئەگەر تۆ ڕاستکە لەگەڵ. جا ئەگەر بەم دڵەوە نەگەیتەوە کە بەو شێوە سەلامەت بێ، تۆ ڕزگار نابێ لە قیامەتەوە، چونکە شیرک خوا پەروەردگار قەت لێی خۆش نابێ. بەس پێوەی بمری و تەوبە نەکەی هەرگیز خوای پەروەردگار لێی خۆش نابێ. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. الله جل جلاله خۆش نابێ لە کەسێک کە هاوڵی بۆ بڕیارەدا کە شیرک ئەنجامەیە لە خوار ئەوەوە لێی خۆشە بێ بە مەشیئەتی خۆی. ويغفر ما دون ذلك لمن يشاء. ئەویش پەیوەستە بە مەشیئەتی خۆی، ناتوانانی بڵێ لە ساسا لێ خۆش بوو، ناتوانانی بڵێ لێ خۆش نەبوو. خۆشیە فەرمێ لە حەدیثی قودسیە ئەگەر تاوانەکانێ طبقاتەکانی ئاسمان پڕ بکا و پێم بگەیتەوە شیرکت نەبێ لێت خۆشە بم، بەس شیرکە هەبێ لێ خۆش نابم. باشە ئەگەر تاوەکو ژێر عەرشەکەی کرداری چاکبەری، نوێژ، ڕۆژ و زەکات، خێر و خێرات، سەدەقات، ئەمانە هەمووی تا ژێر عەرشەکەی پڕیکەی، باشە کە قەت بۆ ناکرێەوە، شیرکێ هەبێ هەمووی پوچەڵە، لێ قوبوڵ ناکرێ. بۆیە شیرک بە هیچ شێوەیە لێ خۆشببوونی نییە، هەموو کردارەکانیشی پوچەڵەکاتەوە.